کەساتێکی گەورەی و دنیای کەلتور و ئەدەب و زانستی کوردستانە. دیارە ناوێکە کە تاوەکو ئێستا قەڵەمەکەی لە خزمەتی بوارەکانی رەخنە و شیعر و هزر و فەلسەفە و ئەدەب و لێکۆڵینەوە و وەرگێڕانایە و خاوەنی زیاتر لە 50 کتێبە کە بەشێکی زۆریان جگە لە زمانی کوردی وەرگێڕاونەتە لەسەر بەشێک لە زمانە زیندووەکانی جیهان. میوانیم ئێوارەیەم قەڵەمێکی زۆر تایبەتە و یەکێکە لەو مامۆستایانەی کە ئەتوانێت جگە لە نووسینەکانی خۆی چەندین نەوەش بە بابەتە زانستیەکان و بابەتە فەلسەفەیەکان پێبگێنێ. ئەم ئێوارەیە مامۆستایەک کە توانیوێتی شیعری زۆر تایبەت و چەندین نووسینی زۆر تایبەت پێشکەش بە کتێبخانەی کوردی بکات. مامۆستا ڕەباشی وەلی ئەم ئێوارەیە میوانی کورسات مەگەزینە. مامۆستا گیان زۆر بەخێر بێ سڵاوی لێ بێ. سپاس. گەورەت کردین. ئەم ئێوارەیە کۆڕێکی شیعری بە ئەنجام گەیەنرا. بێگومان لە گەلەری ئاریش کە گەلەرییەکی تایبەت و وەکو ئەڵێن خنجیلێ بەڵام بەشێک لە نووسەر و لە ئەدیبان و لە هونەرمەندانی زۆر بەباشی زۆر بە خێرایی کۆکردۆتەوە. چۆن بوو ئەمڕۆ ئەم کۆبوونەوە؟ وڵا هین کاک ئاری خۆی هات بۆ هەولێر باشە لەوێ لە خسمەتیا بووم زۆر بە شەرمەوە وتی ئەزانم تۆ حەزر لەوە نییە کۆڕی شیعریوانە بەزێمە گەلەرێکی پسکۆلەمان هەیە و ئەمانەوێ ینی لەوێ میوانداری بکەین. ئیتر منیش نەچوومە ژێرباری بەڵام ئیتر لە دواییە وتم بۆ دڵی بشکێنرێەوە حەزت کێشاو وعدم پیا نەش نەزانی بۆ زوویە بێ لەوە چوو خۆ ئەگەر دەربارەی شعر بواایە کە بێم لەسەر شیعر قسەکەم زۆرم پێ خۆشتر بوو نەگەی خۆم شعر بخوێنمەوە. من هەستەکەمەوە حەقێکە ئەبێ شاعیرانی باش ینی بیدەین بە شاعیرانی ڕاستەقینە نەک من کە شعر ینی زمانی یەکەمم نییە. منەو کاتەی ناتوان بە زمانی تر قسە بکەم ئەو تێکستانان دەستپێکی نووسینی مامۆستا بوار بە شعر بووە پەلی کێشاوەتە سەر بابەتەکانی تری نووسین. ئەگەر شیعرێکت نووسی بێت بەدەنگی خۆت خۆشتر بووە کە بخوێنیتەوە یاخود دەنگێکی تر بۆت بخوێنیت؟ من هەر خۆی دەنگم خراپ نییە، دەنگت باشە؟ دەنگم باشە. بەڵام جاری واشێ مەسەلەن ئێستا ئەو گروپی زریانی پارسا ئەو قەسیدەی من زمانی عشق و زەمنی ئینفال زۆر بە جوانی خوێنوانیتەوە، یعنی پێنج شەش دەنگن پێکەوە یە قەسیدا خوێندنەوە. من قەت خۆم ناتوانم ئەگەر خۆت بخوێنیتەوە ئەو ئیحساسەیە کە خۆت نووسی و تا یاخود جیاوازیەکیێ بێ بۆ گوێگر هاوڕێ ئازیز ئەکەوێتەوە سەر ئەو کەش و هەوایی کە شیعری تیا خوێنیەوە خۆی دائیمە ئەگەر ینی ئەو کەسەی شیعر نووسێ خۆی بخوێنێتەوە ڕەنگ بێ باشتر بتوانێ ینی سیرکە شیعر دەرکەوتەی شتێکە کە هەستە واتە پێشەوەی دەق بێ لە قاڵب بدرێ هەستێکە لە دەرونی ئینسانایە وانە بۆیە ئە شاعیرەکە خۆی بیخوێنێتەوە ڕەنگ بێت جوانتر بتوانێ ئەوەی کە تێکستە بیبەستێتەوە بە هەستی خۆیەوە لە دەرونی خۆیدا. بەڵام ئەمە مەرج نییەش ئەو کەسەی شیعرە نووسێ خۆی باشترین خوێنەری شیعرەکانیشی بێ وانە بەڵام باشترە ئەو دەرفەتەش بین بەوانی کە شیعرە نووسن خۆیان شیعرمان بۆ بخوێندەوە بۆ ئەوەی کە هیچ وەسیتێک نێوانێک لە نێوان شیعرەکە و هەستەکەیانە بێ خۆی بێ ئەو کەسە ڕاستە و دوازار گزارش لە خۆیەکە بێگومان ڕاستە. کۆڕەکەی ئەمڕۆ چۆن بوو کۆبوونەوەی بەشێک لە هونەرمەندان لە نووسەران لە ئەدیبان لەوانەیە زۆر دەمێکیش بێت لە کۆبوونەوەیکی ئەوەیە نایانبینی بێتی مامسا من زۆر بەدەگم زۆر بەدەگمان ڕاستە شیعر و شتی واخوێنمەوە بەڵام هەمووی دەستەبژێرێک بوون لەوانەی پێشتر من نەناسم ڕەنگ بێخۆشیشیان بێم بەڕاستی زۆر بە شێوەیەکی جوان بوو ینی زۆر بە دڵم بوو گەلەرییەکە بۆ خۆی کە شووهەوایەکی زۆر شاعیرانە و ناسک و کردەواریانەی هەیە کۆمەڵێ خەڵکی خۆ بەخشن کاک ئاری بوو خۆی لەگەڵ خانمێکا ئەو شوێنە بەڕێەوە من ینی بەڕاستی ڕەنگ بێ لەسەر شانشیان قورس بکەوێ بەڵام لەبەر ئەوەی ینی کەشێکی وا جوانیان ڕەخسانووە تۆ دڵ خۆشە بێ لێ بۆیە ئەو کەسانش کە هاتبوون ئەمیان ئینسانی زۆر جوان و بەڕێز و
يعني بو اوهات بون تاد وين ساعتا كان ببيدني وبآرامي و يعني جوريق لا نيغان دا هستي اوان دا كبيان خوشا بو ام سردما سردمي تكنولوجيا ازاين همومان وابستي بوين تاشن ام كورانا جرنجا بله جيجا لما يكا كوريكي اوا بمشويك كومالي كونر منزانن بير لونا كيتوا كوريك بو بشيك لنو سينكاني خوت كي لوانيج كومالي جنجي زور اما حسكين بشيك للشعر كان بدنجي خود امش ببينين جمال لبه اخوي اوا رزي زور قوري كان لنو سريك بجيري بتايبتي شعر زماني رسني امي راستا شعر جانري شي نوعي ادبي بيكاتية للشعر زمان هي خيال هي موسيقى هي فولكلور هي ميجو هي جغرافيا هي يعني كالين شعر زماني نتوي امي اتوامل شعر زماني كي زور رسني اميشا شوكا امهمو فردنجي كولتوري امي لخوي دا جيكر دوتو بويا امنا بماندو ببين لويكا كوري شعري ببستين وقرنجي بشاعران دين بتايبتي لم سردماكا تو فرموي سردمي تكنولوجيا بس ضرورة تكنولوجيا دجي شاعران نيا والله كولتوري كاتيتا هاتوتا اراوا كولتوري كي مصرف جراني وهموش تيك مصرف فكري وشعريش يشك لوانا شيشك اويا كايمل شعر دورا كينوا لبر اوي شعر دني كرسني خدي خومانا ناخي خومانا باي اوي لشعر دورا كينوا شبوي جويليا بجرين يا بوي بيخويني نوا باي او نج لخدي خومان دورا كينوا وامش زوربي او حالتاني كبشعر تشار اكرين كعلم شعر ما بس متنيا دقي نسراونيه بلكو او دنيا الشعريه كانسان بيستي بيتي بوي خمروينيو ستريسو شبرزي كاني خوي للريوا بطال كاتو رولي شعر لم يجودا ام ابوا ك ام دنگنا خچيناوا لتشوارچيوي او شاندا اهينت در وإنسان تبوي جويلي بغريت تبوي بخوينه توا ترس رويني لخوي ترسي لخوي دور خستو توا عرز بي جوركاني را رايو بلين دل راو شكاني كمبونة توا يعني وكو دوري بلين درو الناسي شي بيني وا إنسان تواني لقل خودي خوي عجبتا راست بوي ايما هتاكو گرنجي بشعر دين لم سردم دا بمعنى قرانويك بوخو مانا وتشبع اشترقو قراني للري التكنولوجيا وبي بوي بالضرورة التكنولوجيا يا دنياي توري كوملايتي او امرازاني استالة بردستان لجوهر دا دجي شعرنين بلكو ايما شون بكاريان بينين بو اوي بكونو خزمت شعر چونكا خزمت كردن بالشعر يا دنياي شعري خزمت كردن بناخي خومان ام سردما سردمه که زور دجی ناخی امه زور دجی اوه که امه خودی خو من بین خیلی که برنام پرتوازه کردن مانه یعنی تو اوه استریس تبه یعنی ابیه کسی که پرتوازه اوه ترس تبه به همان شوا اوه که دل راو چه تبه اوه که هز بناموی بکی هز بتنیایی بکی امانه او حالتانن سروشتین لانسانه هبن بلان پیویسته بشیوه که معاملان لگل بکین که بشوي دريان برين كنبنا دجاكي خوان واتا خوش ريسي نبي ترك بونمونا سما مصاري بوارسي ولي خاوني اكاونتي كي فيسبوكي زور باشا بلام زور زور بباشي مام سابة بردوامي او چالاكياني كخوتة تنوسينا كانت اما توانين لبوا بلين بيان بينين بونمونا اما بونمونا اما بجوريكي بكارناني زور زور باشا تاشن گرنگا بو ام سردما بو ام بابتانا واتا بشكل نوسران امال لأديبان امال ري اكاونتا كاني شانو بتوانين كا بشكل چالاكيا كاني اوانيا خود امالواني بدواي شعريكا بدواي بابتيكا بكرين اوان فراهميان كرت بيد بو خينا ركاني خوان شكو زور كاتي بس لو كان كالن لواني ستور كومولايتي كان زور بخراب بكار بهن زور بابت بلام بهندك مثلا كساياتي شابيني زور بباشي وزور لخزمتي بابلي هنر كان ياخد ادب كان بكاري هنا لو يعني هولم نسبنا او دنيا
بازاریەوە بەڵکو دایمە ینی ئەوانەی کە لەڕێی تۆڕی کۆمەڵایەتیەوە پەیوەندی ینی ئەو شتانە بڵاوکەمەوە کە بەهایەکی تیابێ بۆ ئینسان ینی نەوعی لە خزمەتی تیابێ بۆی ئەو وێنەی خۆش نەشتێ لە ڕێی شتێکی بازاڕیەوەوانە من هەستەکەم ئێمە زۆرێک لە نووسران و هەندێک لە شاعیرانشمان هەر کە ئیلتیزامێکی نەتەوەیی یا ئینسانی گەورە هەست پێیەکەن هەر بەو شێوەیە بەکارهێنن ڕاست و ئەمەش بێگومان لە دوورمەودادا کاریگەری خۆی دانێ لەسەر ینی بڵین نەوەی ئێستا چونکە ئەو نەوەیش بە دوای مەعنا و بە دوای بەهایە ئەگەر ڕێیانی وا ئێمە لە پێش و نابێ حکوم بین ئەوەی وەکو ئێمە بیری نەکردەوە کەواتە هیچ بەهایەکیش قایل نییە ئەم نەوەیە بەڕاستی جاری وایە لە تەنیایی خۆی لە بێ سەرچاوی خۆی لە بێ نمونەیە کە لە بەردەستیابێ ئەکەوێتە ئینتەسلیم بە دۆخە زۆر بازاڕیا بێ لە بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتیە بەڵام تۆ ئەگەر پێشنمونەکانت باش بن ئەگەر ئەوانەی چاویان دەیەکەی لیانە و فێربی بێگومان ینی ئەو نەوەیش نەوەیە کە بە دوای ئەوە گەڕێکە بە شێوەیەکی نەوەی خۆی بخاتە چونکە ئینسان 2000 ئاگایی هەیە بەرامبەر بە کەرامەتی خۆی هیچ کەسێک نییە بێوێ تۆڕی کۆمەڵاتی وا بەخرا بەکاربێنێ کە کەرامەتی خۆی تیا بڕوشێنێ ببێتە مای گاڵتە پێکردن ئەمە نییە ئینسان لەبەرەوەی کائینێکی وشیارە خۆی بە دوای ئەمەیان ناگەڕێ بەڵام ئەگەر هەمووان وایان کردووە کەس جیاوازی نەبوو لەگەڵ کەسا بێگومان ئەو کاتە ئێمە ئەخزین بۆ ناو ئەو دنیایە کە خودی خۆمانی تیاشکێنین بەبوونی ئەو کەسانەی کە ئەکاونتەکانیان جوان بەکارهێنن ئێمە وەک ئەوەیە دەستێکی ڕزگار کرد فریاگوزار بەهانامانەوە بێ بۆی پێمان بڵێ بیرمان خاتەوە کە ئەم تۆڕی کۆمەڵایەتی ئەکرێ بەم شێوە جوانش بەکار بێ کە مەعنایەک بە ژیانی ئێمە بەخشێ گۆڕانکاریەکیش بڵێ بەو دیتریشا ئێمە کۆمەڵێک نووسەر و خەڵقانێک ما هەن ناوێرن بەکاری بێن خۆ ئەمە شێ ڕاستە ناوێری بەکاری بێن لە بەرووی خەڵقی عام قسەی پێ ئەڵێ کۆمنتی نینی بۆ نووسێ بە بڕای من چ بەکارنەهێنانی لە ترسی ئەوەی کۆمنتت بۆ نێ بەو شێوەیە و چ بەکارهێنانی بەو شێوەی کە ئامە بەکارهێنێ وەکو یەک وایە بەڵام تۆ کە توانیت بە شێوەیەکی دەگمەن بەکاری بێنی ئەلێرەدایە ئەو جیاوازی دروزەکەی کە خەڵکی تری چای دێ کاریگەریشتە من هەر لە ئەکاونتەکەی خۆم بەدەیان جا هێرشی زۆر سیر بکراوە سەریانی ئەو کۆمنتانە بۆ هەمووی جوابی شانێمەوە بەڵام بە بەو شێوەی کە بیری خەمەوە ئەکرێ ئینسان بڵێ ئەگەر لەگەڵ مامسارە بوارە بەسێک لە بابەتی وەرگێڕان بکەم زۆرێک لە نووسەران و لە ئەدیبان هەر لە کۆنەوە و چانە ڕاستە ئێمە پێویستمان بەوەیە کە یاخود هەر نووسەرێک و ئەدیبێک لە وڵاتەکەی خۆی لە زمانی دایکی خۆی چەندێک نووسین پێویستە یەدلێن نیەوە مامۆستاگیان بم بورە چەندێک گرنگە نووسەران بە زمانی دایکی خۆیان بنووسن ئەوەنش گرنگە بابەتی وەرگێڕانەکان بۆ زانیاری ئێمە یاخود بۆ ئاشنابوونی ئێمە بە نووسین و بە ئەدەبیاتی وڵاتانی دەوروبەر بێ بە جیهان بێ تا چەند لەگەڵ ئەمڕایی کە لە ئێستایە گرنگە بەشێک لەو بەڵم ئەو کتێبانی کە زۆر بە خێرایی لە جیهانا بڵاو بنەوە بەشێک لە وەرگێڕەکانی ئێمەش وەرگێڕە سەر زمانی کوردی یاخود تۆ خۆت مامۆستاتە جوبەت لەگەڵەوەیە هەیە کە بەشێک لە شیعرەکانی خۆت لە نووسینەکانی خۆت وەرگێڕاوەتە سەر زمانە زیندووەکانی جیهان من شیعرم کەمتر یعنی کراوە بە عەرەبی و فارسی و ئەوانە ڕەنگ بە یەک دوو شتیشم کراوێ بە زمانە ئەوروپاییەکان بەڵام من لەگەڵەوە دام کە وەرگێڕان بە قەدەر نووسین گرنگە چونکە ئەگەر نووسین بریتی بێ لە دەربڕینی ئەو خودەی کە باسمان کرد واتە نووسەرێک بێوە بە زمانی دایک خۆی دەرببڕێ وەرگێڕان دروستکردنی پردێکە لە نێوان ئەوانی تر کە بە زمانی دایکی خۆیان دەریان بڕیوە بەڵام تۆ دەیانی ئەیهێنیتە ناو دنیای خۆتەوە لێرە بۆت دەرەکەوێت کە زمان تەنیا ئامراز نییە تەنیا ئەوە نییە کە جێی تۆی تیابێتەوە زمان جێی فرەیەکی زۆری تیابێتەوە مەسەن تۆ لە چەندین زمانەوە بۆ ناو زمانی کوردی وەرگێڕانەکەی بەمە هەم زمانی کوردی دەوڵەمەنەکەی هەم کەسایەتی خوێنەری کورد دەوڵەمەنەکەی چونکە دوجار لە تاکدەنگیەوە ئەبی بە ینی لە مرۆڤێکی لۆکاڵیەوە ئەبی بە مرۆڤێکی جیهانی ئەمە کاریگەریە بێت تۆ ئەجا نووسین ینی
هر بابتێک بێ هەڵگری کولتور و مێژوو ئەو پێشزەمینەیەشە کە دەقەکەی تیا نووسراوە کە تۆ وەریە ژێڕی وەرجێڕانی باش ئەم کولتور و کۆد و پردانش ڕایەڵەکەی بۆ ناو زمانی خۆت واتە ئەو تەسیرەی کە ئیکەی تۆ تەنیا زانیاری ناهێنی بۆ ناو زمانی کوردی بۆ خوێنەری کورد بەڵکو فێریش یەکەی ڕەهەندە پەروەردەیەکەی ئەوەیە کە تۆ خوێنەرێکی کورد فێرەکەی کە خەڵق لە شوێنەکانی تری دنیا چۆن بیرەکەنەوە ڕاستەە وەرجێڕان بەقەی نووسین گرنگە بەڵام وەرجێڕانی باش وەرجێڕانێک کە ڕەهەندەکانی پەروەردە و دانایی ئینسان ئەوانەی وەردەژێڕن یا ئەو دەزگایانی کە تەژعی وەرجێڕانەکەن ئەگەر لە خەمی نەتەوەی خۆیانابن یەکێک لە باشترین ڕێگاکان بۆ پەروەردەی نەتەوەی وەرجێڕانە واتە بە ئاگاهێنانەوەی مرۆڤێکی لۆکاڵیە ئێرەیە بەوەی مرۆڤەکانی تر لەو دنیا گەورەیە چۆن بیرەکەنەوە بۆیە ئێمە زۆر پێویستیمان بەوە هەیە بۆی لە کوێری کولتوری خۆمان ڕزگار کەیتناو خۆ تا بیرت کردەوە هەر لە چوارچێوەی ئەو زمانی خۆت بیرە کردەوە و پێ دوا بوو ئەو بیرکردنەوەی تۆ ڕەهایە حەقیقەتی دوایی ڕاستەقینەیە یعنی لە ڕووی داناییەوەبی بە مرۆڤێکی نابینە و تا تۆ هەر لە سنووری ئەو داناییە ڕێژەیی خۆتەوە سەیری هەموو دنیاکەی بەڵام وەرجێڕان ئەم دەرگایەت بۆ کاتەوە کە تۆ سنووری دانایی خۆت زۆر فراوانەکەی و تێ ئەگەی کە مرۆڤەکانی تر لە شوێنەکانی تری دنیا بە شێوازی تر ئەژین بە شێوازی تر بینەکەنەوە ئەمە کاریگەریە بێت لەوەی تۆش گۆڕانکاری لە خۆتدا بکەیت قبولی ئەوانی تر بکەی پێدوانە بێت تۆ دوایین مرۆڤی سەرزەوی یعنی ئەم پەیوەندیە گەورەیە کە وەرجێڕان دروستیەکە بۆیە منەڵێم دایمە وەرجێڕان بە قەدەر نووسین گرنگی تایبەتی خۆی هەیە ئێمە ئێستا وەرجێڕی زۆر باشمان هەن لە کوردستان گەڕانیش بەدوای و هەنێک و شە و شە سازیە کە لەوانەیە ئێمە تاوەکو ئێستا بڵین وجودیان نەما بێت ئێمە ئەم جیلایە خۆ بڵێم ئەم نەوەیە ئاگاداری بەشێک لە وشانە نەبن ئەمە ئەرکی بەشێک لە وەرگێڕ و نووسەرانیشمە زمانە کە تۆ کار لە زمانەکەی زمانی کوردی یەکێکە لە دەوڵەمەندترین زمانەکان یعنی من بۆ خۆم ڕێیم وایە و داکۆشی لەم ڕێیە خۆشمەکەم یەکێکە لە زمانە هەر کۆنەکان ڕێگوڕشێکی زۆر پوخت و خاوێنی هەیە لە ناو سروشتی کوردستانە یعنی کەواتە تۆ زمانی کوردی ئەتوان بڵێم ڕەنگانەوەی ئەو سروشتەیە کە ئێمە تیاژیاوین بۆ یەک شت چەندین ناومان هەیە و ئەمە بۆ خۆی دەوڵەمەنی زمانەکەی بۆیە تۆ کە دی باری زمانی تریش کە لە شوێنەکانی تری دنیا بیری پێکراوەتەوە لە ژینگە و شارستانیەتەکانی تر ئەی خیتە ناو زمانی کوردی و بە ئاسانی جێ بێتەوە زمانی کوردی ئەو توانایی تایە کە ئەتوانێ ینی لە ئامێز بگرێت و ئەمە یەکێکە لە هێزەکانی زمانی کوردی و بەوەش بۆ خۆی هەم بۆ خۆی بەهێزەوێ و هەم ئەتوان بڵێم ئەو وەرجێڕ و نووسرانش کە لەم زمینە ئیژەکەن بەخشندەیەکی تر دەرگای تر لەسەر زمانی ئێماکەست بڵێ ئێستا ڕۆمانی بۆ نمونە ڕۆمانی خەیاڵی زانستی کە لە ئەدەبیات ئێمە پێشینەی زۆر کەمە بەس ئێستا کە دێتە ئاراوە کۆمەڵێ زاراوە و کەشوهوای ناو ڕۆمانەکە دێنە ناو زمانی ئێمە ئەمە زمانی ئێمە پێ دەوڵەمەێ سبێنی ئەگەر ئیچێک بێوێ وەکو چەند نووسەرێکی گەنج ڕۆمانی بڵین خەیاڵیە نووسن زۆر دەوڵەمەندانەتر لەوەی کە لە شوێنەکانی تر نووسراوە ئەتوان کار بکەن و چەند نمونەیکی واشمان هەیە ئەوە مای خۆشببختیە بەڵام فەزڵ ئێمە گەڕێتەوە بۆ زمانی کوردی کە زمانێکە دەفرێکە بەڕاستی ئەتوانێ ئەو دنیا گەورەی لە خۆی بگرێت چەند ساڵ لەنەوە پێشەمە مانگو فەلسفە زمانی قورسە و کەس ناتوان وەرجێڕ بۆ کوردی ئێستا لە زمانی کوردیا قورسترین دقیق فەلسفیەکانی یعنی وەکو فەیلسوفە گەورەکانی وەکو هیگل و کانت و ئانە حتا دیکارت و ئەمانە دقیق هەرە قورسەکانیان کراون بە کوردی بە کوردیی زۆر جوانیش کەواتە زمانەکەت ڕێگەی ئەوەت پێدەدا کە تۆ وەرجێڕانی سەرکەوتیست ئەمەوێت لەم دەرفەتەکەمە زۆرترین پرسیارەکان بکەم زۆرترین بابەتەکانیش لەگەڵا نابێگومار مامۆساگیان زۆر خۆشحاڵم بە وەڵامەکان لە ماوەی ڕابردووە خوێنەوەت بۆ بەشێک لە نووسین و یا خوڵم دەقی بەشێک لە کەلە نووسەرانی کورد کرد ئەم خوێندنەوانە
ميتودكاني شونن بلين ام خنوانا لسر تش اساسيك بون كم شعري ياخذ بلم كم دقي غورانا كم دقي ناليا كم دقي مصحاج قاضي كويه شون امانه بجيران بويك خنوان بكره لان المصاري بواروا من بي موابو كلا لدروبو بي موابو ما خزيني شي غوري شعري كلاسيكي ما هي ورده ورده بيروكي شون بو هات بيش كشعري ايما جگلوی زمانی نتوی رسانی ایمه یا آواش دقیقی پیک هاته یا واتا که تو شعر خوینی و تنیا با شعر مگره با بیرکنو انسانیش بگره با کلتوریش بگره با آستی زمانیش بگره و ام شعر گورانی ایمه لسردم یکا ام دقانه هم با برهم هناوین که شعر چی گوران کرو لگل دنیا دورو بری خوان و نزانی هر تنیا لالهامی هم با تو شعر یا نوسی و لسر رین چه شقافی او آنه بلکو آنده جنگی که گوران ام زنگل ری زمانی کردی و خریکی درس کردنوی انسانی کردو حالتی نفسی و شناسی ام انسانه بوی ام شاعر گورانی و کو ایما لا جزیری و بیگره تا احمدی خانی تا فقی قاری هموند که بدع خود را سمان زور کم لسر کردو نالی ایتر بدوای دا اگیت محوی و ایتر او شاعره هر گورانی ایما لمودرن کان گوران و شاعرانی است و آمانه، آمانه لشکرشی گورابون بوی، ام زمانه و کو سنگریک بکار بینن بوی مقاومی مانه و بکال برانبر او هرشانی که اکریت سری، هوکاری سرشی اوی من بگرم و سرکم آن خزینه من هیا، ما من بشه وازی کی، یعنی اوی که من دمیست درس نکردم، من زور فربوم لشرح و تفسیری ما مستعانی. پیش خواهم که درس شعری کلاسیکیان کردو. ما مثلاً مدرس یعنی چه وکن که انسان نتونه با آسانی بسری آن ازال بده. چون که آوان هم یعنی تفسیریان کردو، هم لیکدانویان کردو، هم راویشیان کردو. راوا جوریکل لیکدانوی فکری قوله با دقی شعری. تو که نوسین کانی ما مثلاً مدرس لجیر دیر شعری نالی یا محوی. یا مولوی یا هر شاعری چتر اوان که در لسری دوان اخوانی و او دقانی اوان شرحیان کردو کمتر نیه لخودی شعرکان که نالی و حاجی قادرو امان نوسیویان که تا ایما من کوتوم بسر خزینه که زور گوره ده هنری که گوره نیه من میتودی باش بدوز ما بوی اوی لشعرکان نو تراو لتفسیری ما مسایانی مدرس رای کردو هل بزیوت تو چوته اول آخوی شعر دو تو من ایهن من او علیم دقیقه آمیشی تیاره هر لبر اوی مثلاً تو سیر ک ل لای شعری کیو کو بون من نالی یک دنیا الیمنت و رجزی مدرن آبینی تو که اما پیام وای لبر اوی ملای او ملابو شرعی خون و نابه بعثی دنیای مدرن که بله من چندین شعری نالیم شرح کردو که باسی ذات که باسی خودیتی که باسی جسته که باسی عجل که باسی یعنی خو امانه همو او باسی فمینیزم که نوع لستایش کردنی جسته امانه هر همیان بمعنی اوی که اول دنیایش واقعی داشیا تو که وکو شاعری واقعی معمالی لگلکی ایهنی پیش شاعر خود، علی، ام شاعرش و کومن، در سردم یک آجیاوا، ولی ری شعر و توانیتی خوی بنویسته و سردم که بنویسته و تسلیمی موزونیتی دقیقان مبا، بلکه کلتور و حالتی نفسی انسان کان بدو زرول ناو دقیقانه. بو اما من پیام وابو که به نوع ل شعر بازی توی جینا و بگرم بر که من بخوام پیام راوی شعری و تأویلی شعر و تبدیل هنانی آوش تیل شعر که ده هی بلام باشه و نیوتو تو کشفی کی تو پردازی لسر حالی تو ایتر قصیل لسر کی و بوا ایتر بود درک وی که ام شاعره هر تنیا شعری ننوسی و بلکو خوی نوسی و تو بلکو سردم کی بدیل هناآو نمونه چی زور بس کن توش دقیق وی قصیده که نالی که با سلیمانی نوسی و پرسیار لسالم که خو اما هر نامه گنیه یعنی ما پیوندیه لسریکو نالی بعض لسردمی که کجنجاتی و هر زکاری خوی تیابر دو تسر بلام لچو ام پرسیارانه که سردمی که پیر بود و حتی کاتیک شعر که نوسی و لتمنده کامل بود پیر بود بلام
او پرسیارانی لناو دقیقه ایکا ایستردمی گنجایتی خوید تا ام کشف کرنا کشفی که میتودیه تو به یعنی میتود شهر زابی و ایم ایتر دست من پیکر استا خلقان لیمش باشتر خریشی شره یعنی ام جورا بکاره نانی میتودن او بخوی درگاهی که باش من بوکاتو که ایم لسر او هینه بردوان بین و اکا که ایم استا قسم من لسر شعری خو من نکردو شعری ما اونده دوله من زور بستا بگمان ما مساگن پرسیار زوره و بابت کان لگل توی و گفتگو کردیم یعنی تامو چیزی کیتری هیا بلام کاتی برنامه که بس دم خوش بزنم که لیستای کتابی اینجا چی ابد با نو کتاب خانی کردی اگر هر آماده کی رو بکوتیش بپیوید بله استا قربان خریشی نوسینی دکتر آنامه یکم لسر فیلسوفی که دانی مرکی بنای سورین کیکگو کیرکگارد اما انسانی که زور معنوية والرنج بيبتوان ملقل محوي شاعر شابر عوردي بكم بوي بلين محوي بشعر أوي وتوك أو بفلسفة وتويتي أويك كتابي كشم لسر سالم دس بيكردوا سالم قورترين روشن بيري سردمي خويتي وبيش أوي زاراوي روشن بير انتلكتوال لأوروبا سر هلبا سالم بو تعریفه که بو انتلیکتوال یا روشنبیر کراوه گورترین روشنبیره لساحی اتوان بلم دنیاش ده بو هیوام زور بزوی هر دو او کتبه چاپ کرد و پشکش بکتب خانی کردی بکرد خوانه ریلی بی بجنه کرد سپاس بو برای اسما مصار باستی ویلی کمیواره و کو شاعرک که بگو من بقلمه که خزمتی که زوری نیو کتب خانی کردی و ادبیاتی کردی که دوباره بخیر به ما مصار گورت کردیم سپاس بو